دەچینە دهۆک و پێم نێرمان مازن شنگالیمان لەگەڵدایە. مازن سڵاو لێبێوس پێدەباش. دوایین زانیارەکانی دهۆک چییە؟ لاراست پێدا باش بۆتە و هەمی بینەرن کێنن مدوی دژێک تشتی دەست پێ بکەم و دوهی لە پارێزگا دۆکێ گەنجێکی خەڵکی شنگالیان و ئیزدین ئاوارەین شنگالێ دێ دەمێ هاتنوشناوی دە ناوا پیشانگەین ئۆتۆمبیلا دەڵێ پارێزگا دۆکێ چەندایەکی لەعاردیت بینە و بکوژمێ 20,000 دۆلارن ئەمریکی زێر و زیفت ناودایە ناسنامە و وندێک بەلگەنامەشی ناودایە دەرێکاوان ناسنامە و ژمارە تەلەفۆناوی ژیت گەلا ئەو گەنجە پەیوەندی بووی کەسیکە خوددانێوان زێر و زیفەک و ئەو بخوا خەڵکی ئاکرێەوە کولسەر ناسنامماویە نەویسایی ئەف گەنج ئەوان زێران بووی زڤرینە پاشی کە بووی زڤرینە دەردکەوەک و ئەو زێرە نیشانیاوی بناانکو و ئەڤرو بۆ سبەژی بریاە داوەتاویشی بێتەکردن ٢٤ دەمژمێرن بۆری دە لە سنووری پارێزگا دۆکە هەفت ڕوویدانێن هاتم چونێ هاتیینە تۆمارکردن کوتێدا دوو کەس بریندار بووینە گیانژ دەستدان ناودەنین هەروها بریاە ئەڤرو سبەی لە ژێر دروشمێ ئاسۆین پاش شەڕۆژێن ئابوری هەرێما کوردستانە عێراقێ لە ژێر گوهارینن هەنووکەیدا بریاە کولیژا کارگێری و ئابوری پارێزگا دۆکێ کۆنفرانسی خۆی چارێ ساز بکات هەروها دیدارا قوتابیەن شنگالێ دگەل دەستای بلندا بنگێ لالش ئەڤرو بڕێڤە بچەك و ئەوژی لە ژێر دروشمێ گونجاندنە یاسایە بۆ تاوانێن داعش دژی یێزدیان لارامدوێت ئاماژێ بووە کێژی بکەم کە وەک زانێ بەریادو ڕۆژان ئاگرەك لە سوکا چەلێ لە پارێزگاهدۆکێ بەر بۆ ئەوی بازارێ لە گۆری داوی زانیاریان کەسێکی گیانی خۆش دەستدای کەسێکی دیژی ڕێژەیە سۆتنا لە شێوی سەتژ سەدەیە کول نەخۆشخانێدای باری وە تەندروستی نێ باش هەروها پێنج کەس بریندار بووینە پێنجی و هەفت کانژی هاتینە سۆتن زەرەرێن مادیژی هەتانوە لێکۆلین بەردەوامش بووی کوزانە بن چەندن وەکو خۆدانی دوکانەژی داخوازت کردن و بێنە قەرەبۆکردن و ئەو تشتێنوانێت هاتینە سۆتن بۆوان قەرەبۆ یاوان بێتە زڤراندن ئەڤە بوون زانیاری لە سنووری پارێزگا دۆکل بەردەستێمای من دێڤەگەرمە جەمتە بەڵێ سپاس بۆ پێم نێرمان مازن شنگالی کە ڕاستەوخۆ لە دهۆکەوە لەگەڵمان بووی سپاس بۆ زانیارەکانت